سیاکانی کورد لە ساڵی 2018 مناڵەکانمان و نەوەکانمان و مناڵەکانی و فێری ڕقەکە، فێری شەڕەکە، فێری کوشتارەکە بۆ لەبرەوەی نانەکەی لەو کوشتارەیە. ئەگەر شەڕ نەبێنێ کێ ئەوی ئەوێت؟ کێ ئەوی بەسەرۆگەوێت؟ خەڵک ئەچێت سەرۆک و حیزبەکانمان نەگۆڕن. بۆیە لە ئاشتیە ئەم وڵاتە پێشەکەوێت. هەچ کەسێک هەچ کاتێک هانی دان بۆ غێرە ئاشتی بزان حەزی لە شەڕە، حەزی لە مانەوەی خۆیەتی، حەزی لە فەقیری خەڵکە. چکا ئەم سیاسیانی کورد پێیان وایە ئەگەر خەڵک فەقیر بێت زیاتر کۆنترۆڵەکرێ، زیاتر ئەوە نیە ئەچێتە ژێر باری حیزبەکانەوە. ئێمە حەز دەکەین خەڵک ژیانی خۆش بێ، حەز دەکەین لە ئاشتیا بن، حەز دەکەین ئیقتصادێکی بە قوتمان بێ، حەز دەکەین خەڵکەکەمان خۆش گوزەرا بن.